اگر چی یەکێک لە سوودەکانی قەیرانی دارایی بوژانەوەی کەرتی کشتوکاڵ بوو کە پێشتر بە تەواوی فراموش کرابوو، بەڵام ئەو بەرهەمانەشی ئێستا لە ناوخۆدا بەرهەم دێت کاتی ئەو تەنها لە وەرزی هاویندا بەشێکیان پێداویستی ناوخۆ پڕ دەکەنەوە. بەرپرسانی کشتوکاڵیش دەڵێن لە سێ وەرزەکەی تری ساڵدا بۆ دابینکردنی بەرهەمی سەوزە و میوە پشت بە وڵاتانی دەرەوە دەبەستن، جگە لە بەرهەمی گەنم و پەتاتە کە ئێستا گەشتۆتە قۆناغی خۆبژێوی. بەرهەمی کشتوکاڵی لە چاو ساڵان ڕابردوە، بەڵێت پێ بە پێ بەرهەمی ناوخۆ لە سەوزەشە لە میوەشە لە ئەتوانم بڵێم بەرهەمە ستراتیژیەکانی وەکو گەنمیشە ساڵ بۆ ساڵ زیاد دەکات، چونکە ژمارەی باخەکان زیاد دەکات، ژمارەی حەقلەکان یاخود جوتیاران زیاد دەکات، خواز لەسەر بەرهەمی ناوخۆ زیاد دەکات کە بەرهەمی ناوخۆ هەرچۆنێ بێتن دروستترە وەک لەو بەرهەمانەی کە لە دەرەوە دێت کە نازانین بە چی شێوێک پەروە دەکراوە. ئێچی لەو بەرهەمانەی کە ئەتوانین بڵین گەشتونێتە ئاستی خۆبژێوی گەنمە، ئەویش بەڕاستی ئەگەڕێتەوە بۆ ئەو پاڵپشتەی کە وەزارەتی بازرگانی عراقی کە گەنمە کڕێتەوە لە جوتیاران. لە بەرهەمەکانی تر ئەتوانم بڵێم لە کاتی مۆسمی پێگەیشتنە، واتە بۆ چەند مانگیشی کەم ئەتوانین بڵێن گەشتنەوە، بەڵام بۆ مانگەکانی تر نەخێر دەستەکەینەوە بە هاوردە لە دەرەوە. شارەزایانی ئابووری داوا دەکەن هاوکاری بەرهەمی ناوخۆ بکرێت لە ڕێی دابینکردنی بازاڕ بۆ بەرهەمەکان لە پێناو بەردەوامبوونی جوتیاران لە کەرتی کشتوکاڵدا، کە بە زووترین کات هەنگاو بنێ بۆ چارەسەرکردنی کێشەی بازاڕ بۆ بەرهەمی خۆمان. ئێمە ناتوانین ئاسایشی خۆراک دروستکەین ئەگەر بازاڕێکی ڕێکوپێکمان نەبێ. ڕێکخستنی بازاڕی هەرێم یەکێکە لە هەنگاوە گرنگەکان. پێویستە حکوومەت کاری بۆ بکات، چی لە ڕێی سنوورەکانەوە، چی لە ڕێی ڕێکخستنی ڕکابەری، چی لە ڕێی نەهێشتنی قۆرغکاری. ئەم هەنگاوە پێویستە حکوومەت پەلەی لێ بکات. ئەگەر پەلەی لێ نەکا زۆر کەس ئەکشێتەوە لە بواری بەرهەمێنانی. هەرچەندە لە دوای سەرهەڵدانی خەیرانی دارایەوە کەرتی کشتوکاڵ هاوشێوەی زۆربەی کەرتەکانی تر لەلایەن حکومەتی یاریمەوە فەرامۆش کراوە و لە چوار ساڵی ڕابردوودا هیچ بودجێک بۆ هاوکاری ئەو کەرتە تەرخان نەکراوە، بەڵام وەک شارەزایانی کشتوکاڵ دەڵێن هەندێک بڕیار بۆ پاراستنی بەرهەمی ناوخۆ پارەی تێناچێت. تەنها ڕێگری لە هاوردەی هەندێک بەرهەم کە لە ناوخۆدا هەیە هاوکارێکی باش دەبێت بۆ ساختکردنەوەی بەرووبومی ناوخۆ لە وەرزی پێگەیشتنیدا. هونەر جەمال کێنێن سلێمانی.